ام ربع سي وحش جيمين كان موبايل كان اندرويد اب زين تو انا كان شلون بو جيمين شلون لرو شاشه لرو باتري لرو بار جايبونه وخلي لوازم بيزي موبايل كان شلون وايا شاني كرينا لكيو بكرين وانا خي موبايل كان شلون ده تاكو تايل قلم با وحش جيمين مال لا موبايل كان اندرويد ده لايك فيديو كبكو با بردام بي دوار اسلامي حقتان لبيت بيشنگ بيشنگ جمال وكم شله شانال يوتيوب رو على امرو اسوس روك فون 5 مالايا ك موبايلك تو ام بلاين وحشي جيمينه والله بيش مش تجمع يبتين لايك انه باكيتي موبايلك ابو بزانين جيك خدي موبايلك لا باكيتي موبايلك دا شي مال هي ارسلت ايكين وحسب جواز يكي يكين جارما جور تشينيكي لا يما ومن ازموني جور تشينيكي يمكن لو بدلني ايوا ام بوكس مال هيك ام بوكس لا بشي سر وشنشتي كي تدايا اي فارزري كي موبايلك تدايا ام بلاين كيس كي موبايلك ولا ما كان داري بركي بكارناني موبايلك هي وباشان شوني موبايل كمان هيك من بيشتر بكار مان هنا وا وادواتر كيبل برغاوي كرو ادابتري برغاوي كرو تي دا ك هر دو كي من بيشتر در مان كردو بكار مان هنا و ازمون مان كردو باشان بابرين سباسي ديزاين موبايل كا اگر لري ديزاين و بس بكم بدل ياو هم استوره هم كشي قرصا هم گوريا بو يا قدر بكاتي موبايل اكريت اگر در بكم موبايل كي گورا اكريت كشي قرصا و استوري شبلا موبايل گيم نه كان عاده ما نشتي كي اسين چونك زورترين تايوت من لي نو موبايل كا دا كوكرا و تواب بدل ياو ابي يعني كدابت كيشي موبايل كبدل نياو 242 غرام كتار عادي قرص تبرن كان سبي روش بر دستا بشي دوا او بيش ويلا شو شبيكات وبدل نياو الذي زين اكيد على بشي دوا ام لا يتمان يك لوجو كومباني اسوسا وبدل نياو ماجوري تنسنت كي كل جل كومباني ببجي دا هاوشان كرا ولا بدل نياو هشتا اوبتمايز ما ولا جل كومباني ببجي دا بهوي اوبتمايز كي تا نكرا ولا نو فيديو كتال ادريش اكيد بس يكم اي ابو تشيم قسيا كم بدل نياو شان كان من هي كل بشي راس تو شبدا ليرا شان من هي ولي رشاني هستيار معنا يا شاني هستيار شي وتا امي لمسه لجهتي وي توبر اللي بازار دسك يك بخريتو هي واش كاردانه ود بوبكات وهي واش تقبكات خو الى شركه ومل سرجيك راه زور زور خيره لنا فيديو كتابو تاع تحقيق كما لو ديزاين ونا ما باش تكي غوربم او كي اماجي بي بم لرون ماكيت رون ماكيت باش ترى ورشاني كي غور معنا هي امش بو كرا بو جيمران تعبت كرا ولا بروي هيج كاميرا كي سيلفي هيج تكي تر لس موبايلك جاي غير نبات لس رون ماكي بو لي تكنشودي اخو شوني كي غرينغ لي نغري هم رون ما بدلني ايوا رخنم ليني بو وی کوم بایل کی گیمینا شانی رشیانی هیچ کس شیکت بو دروست نکا مادم باسی رون ماکی ماکر ایکسپشن سر باسی رون ماکی ایب زاین رون ماکی چونا خالی لواز به هزی رون ماکی چونا و آیا باتری و برگاوی کرو و توانای ناوکی موبایل کا شان رون ماکی تی یا خود نال قلم با رون ماکی لجوری اموری د بدل نیا و وقبارک 6.78 انجا امش به یو ک گیمر از زیاتر بکار انن رونی رون ماکی مان فول اچ دی پلس اچ ری پکس لاکان مان 495 پکس لا له هر انجا کی رون ماکی دا لا رون ماکی دا تکرا نو بنو 144 هرتز مان هيا حسیاری لمس یا خود سیاری دست دیدان خیرای سیاست هرتز مان هيا بدل نیا اچ دی ار دی پلس لا خود گرید و هر وا خیرای دست دیدان کی زور زور باشا برنامه تی یو وی مان هيا بو گران نو تیش ک زیان بخشکان ل چاوا کانت گور لا گلاس شیل سر جگی کرده بود بیتا شوشی پارزری رون مکی بدل نیاگواری لگلاس شش یکی که لباسترین کان پلان باشترین نیه به هوی اوی کنوی که بس داده تو بدل مدل نیا و کشت به درست نگه چون کنوی ششمیش زور زور باشه دیار رون مکی لازورینی لعنه کان و بی کشی با رون مکی باش یه زنم بگر زور زور بکره نانی خوشم رون مکی تماشا کن یعنی لمسی کی هی هر زور زور مرتاحی لگلی لمسی کی زور زور خیره و اتوانم بلم یکی که لون بایلانی که خوشترین لمس خوشترین جولان زورترین تکرانی و بنوی تیدا بوا لرو رون ما و زور زور بدل ما هیچ رخنی که گوری لی نگرم به طیبت بو گیمران چیزی که زور زور جواز تن پی بخشه پیش نیاره که مکه بکاری بیانن و دیار به هوی اوی که موبایل که گیمین چوار مایک لخوه گری بوی باشترین دنگ بخاطه نوی عرکان و لگل هارکان دقصا که یا خود سری مکیت و یا خود درشتی که تره توانید باشترین دنگ دست که بدل نیا و درچه بیستوک من هیلو موبایل که دامشته که زور زور گرنگم با گیمران و درچه بیستوک لم موبایل دام ما و سر راوی که موبایل که فلاکشیپ بلا ما و به هوی اوی که تحبت با گیمران بدل نیا و دوانا بلند گوش من هیلو موبایل دا که دوانا بلند گو لم موبایل دا توانی بلند نیکی که لباشترین موبایل کان که دوانا بلند گوی سر جگیر کرابه و بلندگو کانی زور زور باشه یعنی تصور نکی چند باشه با گویلا چند ثانیه کلی میوزیکی گی بگرینو بگرینو لاتان با باسی تیم مندکان دیکا و بشی ناوی و بالا اما دنگی موبایل کبو
زۆر زۆر بەدڵمە من تۆش ڕای خۆت بڵێ دەربارەی دەنگی موبایلەکە باشان بەبڕین سەر بەشی ناوەکی لەڕووی بەشی ناوەکی و بەدڵنای سنابدراگۆن 128 لەسەر جێگەی کراوە بەهێزترین چارەسەرکەرە لە موبایلەکانی ئەندرویددا جۆری ڕامەکەمان لە جۆری LPDDR5 کە باشترین جۆری ڕامە جۆری بیرگەکەمان جۆری UFS 3.1 کە باشترین جۆری بیرگەیە بە ڕامەکانی 8 و 12 هەتا دوایی بەردەستە لەسەر ڕوونماکانتان ئەیبینەوە بەدڵنایەوە بە بیرگەکانی جیاوازی دروستەکات 128 و 256 و بۆ سەرەوە جیاوازی دروستەکات نرخەکانیان تا بڕۆیتە سەرەوە نرخەکەی جیاوازی دروستەکە بەڵام نرخی دەستپێکەکەیتان لەسەر شاشەکانتان بنووسمەوە لەبەرەوەی نرخی هەمان ڕۆژتان بۆ بنووسمەوە کە ڤیدیۆکەی تێدا بڵاو دەبێتەوە دیارە بەرزترین ئاست کە بەدەستی هێنابێت لە هەڵسەنگێنەری ئەنتوتو 799,000 خاڵ بووە لە دواییین توانایدا بەدڵنایەوە بەرزترین خاڵەکانە کە ببینین لە موبایلەکانی ئەندرویدا وتوانین بڵێین لە 199 موبایلەکان ئاستی بەرزترە لە ڕووی توانەکانی ئەنتوتو هەڵسەنگێنەری ئەنتوتووە خاڵی زیاتری هێناوە لە ڕووی گەیمینەوە وتوانین بڵێین بۆ گەیمینێکی کە لە باشترین موبایلەکانی ئەندروید ئەگەر باشترین نەبێت چونکە موبایلەکە خۆی تایبەتە بە گەیمین بەدڵنایەوە چاوەڕوانی موبایل لەکانی دیکەی ئەندروید بن کە گەیمینن لەبیرتان ناکەم و چاوەڕی نوبیا و هەتا دوایی بن موبایلەکانی دیکەش بلاک چارکیش لەبیر ناکەین بەڵام لەو موبایلانەی کە تاقیم کردەوە لە ئەندروید ئەتوانە بڵێم زۆر زۆر باش بووە ئایا گەرمبوونی هەبووە بەڵێ گەرمبوونی هەبووە بەڵام ئەبێ هۆکارێک بزانین ئەوەیە کە سیستەمێکی ستارتکەرەوە لە موبایلەکەدا هەیە ئەم سیستەم ستارتکەرەوەی کارێک دەکات کە چارەسەرکەرەکەت ڕێگر بێت لە گەرمبوون واتە چارەسەرکەرەکەت گەرمی نەهێڵێت بەڵکو گەرمەکە بنێرێت بۆ دەرەوەی موبایلەکە کە ئەم سیستەم ستارتکەرەوەی کار لەسەر ئەوە ئەکات بەدڵنایەوە لە بەشی دەرەوە هەست بە گەرمبوونەکەی تارادەیەک بەڵام گەرمبوونێکیش نییە بڵێم تەواتەوا زەرەرێت لێ بانەخێر چارەسەرکەرەکەت بە ساردەی منێتەوە تا ڕادەیەکی باش ئەمەش ئەگەڕێتەوە بۆ سیستەمی دژە گەرمبوونی موبایلەکە کە ساردکەرەوەی لەسەر چارەسەرکەری موبایلەکە داناوە بەدڵنیاوە لە کاتی گەیمیندا تایبەتمەندیێک مانەیە کە شاشەکە ڕاکێشین بۆ بەشی ڕاست ئەتوانین یارەکانمان بەهێزتر کەین بەدڵی خۆمان GPU CPU بەهێزیەکەی دیاری بکەین لە هەمان کاتدا 144 هێرتز دیاری بکەین پێت ئەڵێت چەند FPS دیارێکەوە پێت ئەڵێت پلەی گەرمی موبایلەکەت چێنە و پێت ئەڵێت ئایا CPUەکەت چەند هێرتز دەگواستێتەوە خێرای CPUەکەت لەو کاتەیە چەندە و شێفتەکانت دەخێتە ئیش و دایخێتەوە چەند هاشتی دیکەش بۆیە گرنگترین شت ئەوەیە کە تۆ بزانیت چۆن ئەم بەشە بەکاربێنیت و ئەمە تایبەتە بە گەیمەران دیارە چونکە ئێمە گەیمەرنی ناتوانین بەتەواوی بەکاری بێنین بەڵام گەیمەر دەتوانێت زۆر باشتر دەستی بەسەرا بگرێت بۆ یاگەدار بە موبایلێکی گەیمینە کرێ بێ باشترین تایبەتمەندی گەیمینت باتێ و پێم وایە یەکێکە لە باشترین موبایلە گەیمینەکان وەکو وتم لە ڕووی گەیمینەوە ئەمە توانەکانی بۆ گەرمبوونی هەیە تا ڕادەیەک لە کاتێکدا بە بەرزترین توانەکان یاری بکەیت لە ڕووی یاری PUBG ناتوانێت 90 FPS پێ بەخشێت تا کۆم دەقەیە ئەویش ئەبێت کۆمپانیای PUBG خودی خۆی ئاپدەیتێک بۆ موبایلەکە بنێرێت و 90 FPS پێ بەخشێت ئەگینا لە توانای موبایلەکە لەسەر 90 FPS شەوەی دڵنیاتانەکەمەوە توانێت 90 FPS زیاتریشت پێ بەخشێتە موبایلە چونکە توانەکانی زۆر زۆر بازە بەدڵنیاوە ڕوونماکەی 144 هێرتزە لە ڕووی کاری ڕۆژانە شەوە ئەتوانم بڵێم ئەگەر کێشە لەگەڵ خودی موبایلەکەدا نەبێت لە ڕووی دیزاین و لە ڕووی گەورەیەکەیەوە بۆ کاری ڕۆژانەش هیچ کێشەیەکت بۆ دروست ناکات بەڵام ئاگادار بە کاتێک لە کێشەنگای ڕامینەی کەڕی بڵێ ڕۆمی موبایلەکە یاخود سۆفتوێری موبایلەکەم بۆ بکە بە جۆری جیهانی لەبەرەوەی کێشەیەکی بچووکیش ئەگەر هەبێت بۆ دروست نەکات من عادەتەن جۆری جیهانی پێ باشترە لە جۆری چینی بۆ خۆمان و بۆ وڵاتی عێراق بۆیە لە بیرمەکە کە بڵێ بیکە بە جۆری جیهانی و ئاگادار بە کاتێک لە کێشەنگای ڕامینە موبایلە کڕی جۆری چینیە نابێ مە پشارینەوە لە کڕیار یاخود هەر کەسێکی دیکەش و هەر لە باسی گەیمیندا بەردەوامی مەدڵنیاوە دوانەشانەی هەستیارمان هەیە کە هەستیارە بەرامبەر دەستلێدان و ئەتوانی لە جێگای شافتەکاندا یاری پێ بکەی کاردانەوەی زۆر زۆر خێرایە شاشەکەی بە هەمان شێوە کاردانەوەی زۆر زۆر خێرایە ئەتوانم بڵێم زۆر زۆر ئاسودەی لە کاتی گەیمیندا و ئەگەر موبایلێک بۆ گەیمینە کڕی زۆر زۆر مناسبە بۆ گەیمین بۆ کاری ڕۆژانەت یاخود بۆ هەر شتێکی تر بەکارهێنی ئەتوانین بڵێین گونجاوە بەڵام ئێستا کە باسی گەیمین یەکەین بەدڵنیاوە ئەتوانە بڵێم وەکو ڕای شخصی خۆم وەکو ئەزموونی خۆم هیچ موبایلێک یاریم پێ نەکردو هێندەیە موبایلە لە ڕووی گەیمینەوە خۆش و چێژبەخش بێ بە جدی یانی تۆ هەر گەیمێکەکەی بۆ چێژێکی سەرەتا بەدڵنیەوە خۆشترین چێژەکانم بینیوە لە موبایلە لە ڕووی گەیمینەوە بە تایبەت لە یاری PUBG دا چونکە من عادەتەن تێست لەسەر یاری PUBG یەکەم لە موبایلەکاندا و جەخت کەمترەکەمەوە لەسەر یاریەکانی تر بۆیە لە یاری PUBG دا چێژێکی زۆر زۆر خۆشی پێبەخشیم لە کاتی یاریکردندا و بەدڵنیاوە دەرچەی بیستۆکیش یارمەتیدەرێکی باشە چونکە دەرچەی بیستۆکت هەیە پێویست ناکات هیچ ئەداپتەرێک بەکاربێنی بۆ بیستۆکەکانت بۆیە با بەردەوام بین و بچینە سەر باسی کامێرەکانی بەڵام پێش باسی کامێرەکانی شتێکم بیر نەچێت ئەویش پەنجمۆری موبایلەکە یە لە ڕووی پەنجمۆری موبایلەکەەوە بەدڵنیاوە پەنجمۆرێکی زۆر زۆر خێرامان هیچ قسێکی لەسەر نییە و ساوەند ئیفێکتەکانی زۆر زۆر بەدڵا خۆتان گوێ لێ بگرن ئەمە ساوەند ئیفێکتی کرانەوە ئەمەش ساوەند ئیفێکتی داخرانەوەی موبایلەکە یعنی زۆر زۆر چێژبەخشە سەوتەکانی و بەدڵنایەوە چەند هاشتی دیکەی هەیە لە بەشی گەیمین وانەدا کە خۆت ئەتوانی دەستی بەسەرا بگریت و ئەمانە شتانێکی جیاوازن چونکە موبایلەکە گەیمینە و پاشان باسی کامێرەکانی بکەین لە باسی کامێرەکانیدا سێ کامێرامان هەیە لە بەشی دووە و فلاشێک لە بەشی پێشەوەش کامێرەیەکی سێڵفیمان هەیە بەڵای کامێرەی سەرەکی دووەمان 64 مگاپیکسڵا کامێرەیەکی گۆشەفراوانی 13 مگاپیکسڵیمان هەیە کامێرەیەکی ماکرۆی 5 مگاپیکسڵی لە ئەمان کاتدا لە کامێرەی سێڵفەکەیدا کامێرەیەکی سێڵفی 24 مگاپیکسڵیمان هەیە ئەم موبایلە نرخەکەی بەرزە چونکە موبایلێکی گەیمینە بەڵام کاتێک باسی
کە ئەمریکانی یەکەین بڵێن شایانیە ئەوەیە کە بەراوردی گالاکسی S21 ئەلترا و نازانم پیچل پرۆ ئۆمبایلانە بکەین میچل پرۆ پیچل پرۆ و ئایفۆن 12 پرۆ ماکس وانەی بکەین نەخێر بەخێ ئەوان یاخو بڵێن هێندەی ئەوان کامێرەکەی جوان نییە کامێرەکەی بیەکێشەیە بۆ ئیشی ڕۆژانت بۆ نرخەکەی خۆی ئەتوانین بڵێین باشە بەڵام زۆر باش نییە یەکێک لە باشترینەکان نیە و باشترینیش نییە بۆ ئاگادار بە تۆ کاتە کامێرەی مۆبایلە کڕیت ئەبێ بزانیت کە مۆبایلەکە زیاتر جەخت لەسەر گەیمی نەکاتەوە نە کامێرەکانی وێنەکانی جوانە وێنەکانی باشە بەڵام باشترین نیە لە نرخەکەی خۆیدا و ئەبێت ئاگاداری مۆبایلە گەیمینەکان جەخت لەسەر کامێرە زۆر ناکەنەوە ئەوە جەختی لێکەنەوە لە ڕووی گەیمینەوە جەختی لێکەنەوە لە ڕووی باتریەوە بەدڵنیە باتری مۆبایلەکە 6000 میلیمپێرە بارگاویکەرەوەیەکی 65 واتیمان هەیە بەڵێ لەناو خودی پاکەتەکەیدا بەرگاویکەرەوەیەکی 65 واتیمان هەیە کاتوانە بڵێم بەدڵمە یعنی من خۆم تاقیم کردەوە با درۆتان لەگەڵ نەکەم بڵێم تەواتەوە ئاگام لێ بۆ یەک دوو جار یاومە لە شەحن جارێکیان ئاگام لە کات و کاتم بۆ دانایەوە لە نیو کاتژمێردا تەقریبەن لە 75 لە باتریکی 6000 میلیمپێری پڕ کردەوە لە 0 بۆ 100 لە نیو کاتژمێردا 70-75 پڕ کردەوە تۆ بڵێ دە دەقەیەکیش دانێ بۆ ئەوەی تری پێم وایە دە دەقە چارەکێک دانێ یعنی ئەو پەڕی تۆ بڵێ 40 دەقەیەک 45 دەقەیەکت پێچێت بۆی بارگاویکەرەوە کە تەواتەوە دامنرێتەوە بۆیە نامەوێت پێتان بڵێم وڵا لە ئەوە نەدەقەیە بە دەقیقی پڕەبێت چونکە درۆتان لەگەڵ ناکەم دوای نی کاتژمێرەکە ئاگام لێ نێمان مەشغوڵی مۆنتاژی ڤیدیۆیەکی تر بووم بەڵام بەجدی بارگاویکەرەوەکەی باش و بارگاویکەرەوەکەی بێکێشەیە لە ڕووی باتریشەوە باتریکی 6000 میلیمپێری باتریکی باشە 6000 میلیمپێر بۆ 144 هێرتز و فول ایچ دی پلاس کێشەت بۆ دروست ناکات چارەسەرکەرەکەت 5 نانۆمەترە ڕوونماکەت ئەمۆلیدا لە هەمانکاتدا سیستەمی یعنی سۆفتوێر بە سۆفتوێری ئایسوس خۆی لە هەمانکاتدا سۆفتوێرێکی باش و بێکێشی و تایبەتە بە گەیمین مۆبایلەکە بۆی ئاگادار بە تۆ کاتی مۆبایلێکە کڕی بۆ گەیمین ئەبێ ئاگاداری ئەوە بیت کە گەیمین و کاری قورس لە مۆبایلەکاندا وزەی زیاتر سەرفەکات بۆیە باتریکی 6000 میلیمپێری ئەتوانین بڵێین بۆ توانەکانی خۆی گونجاوە بۆ توانەکانی خۆی گونجاوە بۆ ڕوونماکەی بۆ چارەسەرکردنەکەی بۆ مۆبایلێکی گەیمین و بۆ بارگاویکەرەوەیەکی ئاوها باتریەکەت بێکێشەیە و کێشەیەکی گەورەت بۆ دروست ناکات بەدڵنیاوە وزەی زۆر سەرفەکات لە کاتی گەیمیندا بەدڵنیاوە وزەی باشتریەوێت لە کاتی گەیمیندا بەڵام ئەوەش نییە کە بڵێم بە دەقیقی پێوێ دیارە و بێزارتەکات و شتێکی وەها نەخێر و لە کۆتاییدا گەر شتێکم بیرشی بێت داوای لە بردنتان لە یەکەم چونکە بەجدی چەند ڕۆژێکە زۆر زۆر مەشغوڵ بووم مێشکێشم ئێستا مەشغوڵە بەڵام هیوادارم لایکی ڤیدیۆکە لە بیرنەکەی سابسکرایب چەنالەکە بکەیت و زەنگۆڵەکە چالاکەی بۆ ئاگاداری ڤیدیۆکانی داهاتوو بیت تەنیا 5000 سابسکرایب ماوە بۆ ئەوەی چانسی برنەوەی 100 دۆلار دەبێت و ڤیدیۆیەکت بۆ پێشنیارە بێت لە یەکێک لەم شوێنانە بینەری ئەو ڤیدیۆیە بە کلیکێکی لێ بکە وەکو پشتگیریەک بۆ بەردەوامبوونی ڤیدیۆکانمان لەوێش بینەری ڤیدیۆکە بە ڕێز و خۆشەویستیم بۆتان هەیە لە ناخی دڵمەوە سوپاس دەکەم کە تاکو ئێستا بینەری ڤیدیۆکە بووی تا ڤیدیۆیەکی تر لە چەنالی یوتیوب بیرۆڵا منە بینیتەوە سپاس دەیەک بیت خوا ئاگادارت بێت